سڵاوتان لێبێت لە شاری لۆزانی سویسراوە لەگەڵتانین لە بۆنی ناساندنی کتێبێک لەسەر کوردستان بەناوی ئۆپراسیۆنی عێراق کە لەلایەن ڕۆژنامەنووسێکی سویسریەوە نووسراوە. ئێمە هەوڵ دەدەین لەگەڵ ئەو ڕۆژنامەنووسەدا گفتوگۆ بکەین تا زانیاری زیاتر لەسەر ئەم کتێبە بزانین. لەگەڵ مابن هەوڵ دەدەین زانیاری زیاتر لەسەر ئەم کتێبە بۆ ئێوە بخەینەوە. سڵاو لێبێ بەڕێز ئۆلیڤەر، پێمان خۆشە سەرەتا بزانین چۆن بوو بڕیاری سەردانیکردنی کوردستانتاندا و ئەو پاڵنەرە چی بوو وای کرد کە ئێوە کتێبێک لەسەر کوردستان بنووسن. Bonjour Monsieur Olivier. Tout d'abord, j'aimerais savoir comment ça a été que vous avez été au Kurdistan et c'est quoi, qu'est-ce qui t'a poussé pour que tu fasses un livre sur le Kurdistan? Alors bonjour à la communauté kurde qui écoute cette radio qui est pour toute la communauté suisse, francophone et suisse allemande. Rochbach, space pour Patental, Slav Bohemon, Kurdani, Europa ou Amaterie, mais que Dieu la radio catalane. J'ai un parcours atypique, j'ai voyagé dans 121 pays. En fait, en Suisse, je pars d'Ouchy où j'habite et je fais une marche de 20 km chaque jour. Et j'arrive toujours devant l'hôtel de l'ours à la fin de la marche. Et lui, il est assis à la terrasse. Et il me présente à ses amis comme celui qui a traversé le lac Léman, aller-retour à la nage. Et il me dit toujours, tu dois venir me voir dans mon pays, parce que tu n'es jamais allé dans ces pays. Où es-tu allé? Je suis allé au Pakistan, j'ai été arrêté à la frontière afghane. Et mais à part ça, j'ai jamais été au Kurdistan. Ni irakien, ni iranien, ni syrien, ni turc. Et dans ce livre, j'appelle mon ami Farhad la locomotive. Parce que la locomotive, elle traîne les wagons. Et lui, il a dit, viens me voir dans mon pays. Et chaque fois que je passe devant, il dit ça. Et un jour, j'ai dit, ok, j'ai pris mon téléphone. J'ai dit quand? Il m'a dit, dans 10 jours à peu près. J'ai appelé mon agent de voyage. J'ai dit, donnez-moi un billet dans 10 jours. Mais j'avais pas la garantie de voir Farhad sur place. Donc j'ai dit qu'il soit là ou pas, j'y vais, on verra. Là, il a pris un billet, il s'est aligné sur moi. Il a pris un billet comme moi. Et nous sommes partis ensemble à Suleymania. زۆر باشە. ئەگەر بپرسم ئایا سەرەتا پێش ئەوەی بڕوات بۆ کوردستان هیچ بیری لەوە کردبووەوە یاخود بیرۆکێکی وای هەبوو کە پێش ئەوەی بڕوات سەردانی کوردستان بکات کتێبێک بنووسێت؟ J'ai une question. Est-ce qu'avant que tu pars au Kurdistan, tu avais une idée qu'un jour tu vas faire un livre sur le Kurdistan? Non. بەڕێزیان هیچ ئەزمموی هیچ کتێبی تریان هەیە هیچ کتێبێکی تریان نووسیوە یاخۆت ئەمە یەکەم ئەزممویانە کە کتێبێکیان لەسەر کوردستان بەناوی ئۆپراسیۆنی عێراق. Est-ce que vous avez écrit les autres livres ou c'est le premier livre que tu fais dans ta vie? Non, j'ai écrit 8 livres. Combien? 8. Non, بعكس هو تأسا هش كتاب من سيوا. Et j'en ai 4 en préparation. في شواري شم شركة طبعة كده. ئەتوانێت بە کورتی باسێک لە کتێبەکانی کات دوایش باس لەو کتێبە ئەکەین کە لەسەر کوردستان. Alors, un jour, je suis parti en voyage pour 6 mois et je suis revenu 4 ans après. Et j'ai écrit 4 livres. Aventure 1, Aventure 2, Aventure 3, Aventure 4.
À l'aventure 1, tome 1, à l'aventure tome 2, à l'aventure tome 3 et à l'aventure tome 4. Ça, c'est les 4 années de voyage. لو تشوار صالية لو تشوار صالية تشوار شتمنسيو صالية كم صالي دوم صالي سيم صالي شوارم Ensuite, je suis allé en Corée du Nord. دواي وقرانويم يكسرتم بو كوريا Nord. كوريا Nord. الجنوبي Ouais. Et là, j'ai écrit un livre sur la Corée du Nord. لسر كوريا كتابك النسيوة ئێمە ئەمانەوێت ئەوە بزانین کە ئایا لە ناوەڕۆکی کتێبەکەیانە کە باس لەسەر کوردستان نووسیوانە بە وردی سەرنجیان خستۆتە سەر چ شتێک و چ شتێک بۆ ئەمان جێگەی سەرنج بووە لەسەر ئەم کتێبەکە On نووسیویان. revient sur ton livre qui a fait sur le Kurdistan. Oui. Et j'aimerais savoir qu'est-ce qui est intéressant dans ce livre pour toi-même. L'accueil du peuple, les gens que j'ai rencontrés ont été exceptionnels et j'ai presque honte de le dire, mais ici en Suisse, les gens sont pas très accueillants. Mais peut-être que j'ai bénéficié d'une opportunité, c'est qu'il n'y a pas beaucoup de touristes chez vous, donc quand ils voient un touriste, ils veulent montrer une belle image, ils sont chaleureux et ils sont gentils. Ici en Suisse, ils voient un étranger, genre, tandis que là-bas, à Sulemania, tout le monde veut t'aider, tout le monde veut t'offrir le coiffeur, tout le monde offre à manger, c'est incroyable. بێژە مشتێک ڕێز و احترامی ئەو قەومە ئەو میلەتی کە لەوێ هەیە بەڕاستی خەڵکێکن دڵسۆزم خەڵکیان زۆر خۆشەوێت زۆر احترامی میوانەگرن ئەوەی بەلامەوە سەیرە ئەو ڕێز و احترامی کە لای ئێوە هەیە بەداخەوە تا ئێستا لێرە نایدۆزمانێ لە ئەوروپا لە سویسرا خەڵک بە نوعێکی ترێژی بەڵام وا هەستەکەم قەزێوەیە لە کوردستان سیاحەتان کەمە لەوانەیە هی ئەوە بێ کە تۆزێ خەڵکان زۆر خۆشێت و احترامی خەڵک زۆرەگرن واتە مەبەستی ئەوەیە لە ڕووی لایەنی کۆمەڵایەتیەوە بەراورد بە ئێرە ئەوێ چۆنەڵی کۆمەڵایەتی ترن بە بەراورد بە خەڵک. Donc ça veut dire tu as trouvé que nous on est vraiment accueillants par rapport aux gens ici. Ce livre n'est pas un livre politique, géopolitique. Je ne me mêle pas de ce qui ne me regarde pas. La seule chose pour moi qui compte, c'est le cœur. ئەم کتێبێکی سیاسی نییە کتێبێکی ئەوە نییە بۆ پارە و بۆشت کرد بێتم ئەم کتێبە لە ناخی دڵمەوە هاتووە Ouais, il vient du cœur et j'avais un peu honte de dire que j'habitais Lausanne parce que le traité de Sèvres qui a été fait en 1915 qui donnait un état aux Kurdes a été balayé à Rumine à Lausanne en 1922. ئەم کتێبە کە نووسیم لە ناخی دڵمەوە نووسیم لەبەرەوەی وەکو سویسریەک و خەڵکی شاری لۆزان شەرم مەکرد کە بڵێم کورد لەم وڵاتەیە دابەشکراوە کورد لەم شارەیە دابەشکراوە کورد لەم شارەیە وڵاتەکەیان گسک گیراوە. Et au palais de Rumine, là où a eu lieu les négociations, le paradoxe assez rigolo, c'est que c'est souvent là que les Kurdes viennent manifester, mais ce livre, avec le docteur Eval et Farad, sont maintenant immortalisés au palais de Rumine, parce qu'au palais de Rumine, il y a la bibliothèque légale. Tous les livres doivent être légalement mis à l'administration. Ça veut dire que maintenant, le gouverneur Eval et Farad sont au palais de Rumine, dans la bibliothèque. On appelle ça le BCU légal. C'est la zone légale où on doit officialiser le livre. Ça veut dire que là où vous avez perdu votre terre, lui, il revient avec le gouverneur par la fenêtre dans le dépôt légal. ئەوەی جێ خۆشحاڵیە پێتان بڵێم ئەوەیە ئەو جامعەی کە کوردی تیادا بەشکرا ئێمڕۆ کورد لەو شوێنەیە کە تێدا بەشکراوە کتێبێکی هەیە کتێبەکە بە قانونی چۆتە ئەوێ کە بڵێت فەرهاد دکتۆر هەواڵ هێنا هاتوون کوردیان بە قانونی هێناوەتەوانێنا ئەو شوێنەی کە کوردیان بە بێناقانونی لێدا بەش کردووە ئەمە ئەبێ بە دەستکەوتێکی گەورە بۆ کورد کە لەمەوە ئەم کتێبە ڕسمیان لەو جامعەیە دەسێکەوەی لە کتێبخانەکەیانە ئەتوانن هەڵیگرن و توانن داوایکەن بۆ هەموو ئەو کوردانی کێن کۆکردنەوەکەن لە بەردەمی ئوتێلەکەمانە. من ئەوە دوایی لەسەر ئەوەی کە چ پرۆژەیەک یان چی ئەکات بۆ ئەوەی کە زیاتر خوێنەری هەبێت ئەم کتێبە ئەوە وەکو پرسیارێکی تر ئاراسی بەڕێزەکەم. Alors c'est quoi ton projet pour plus en plus les gens qui vont recevoir ce livre pour avoir lire ton livre?
Une question sur ton livre. Qu'est-ce que vous allez faire pour faire connaître plus ton livre? او بيم خوش لبرسياري كوتايا بتفاصيل Mais tu يدير او peux بلا répondre plus بوي tard. Ouais, ouais. Non, je peux répondre. لحظة جوابتي مستر. اخر بوي بيجاري لسرنا وروكا كحزا كان زياتر بزانم بوي بو بيسران وبينران زياتر روم بيدنا وروكي ام كتابة اگر بكرت بس باس ودايلي دكين كزياترنا وروكي ام كتابة مع بورون بكاتو. On aimerait tout d'abord que tu nous parles un tout petit peu le livre. Il parle de quoi? Alors, tout d'abord, il faut savoir que ce livre, en fait, ne devait pas exister. C'est-à-dire que j'allais là-bas, un peu comme ça, sur un coup de tête, voir mon ami Farhad, qui n'était même pas mon ami, qui était une connaissance. إيش مشتاق أم كتابة هبوي هر نبوي من شو بوي هر وكو ميوانداري شو بوي وكو هر فراد نبو بيتو أم كتابة دروس نبوي. Mais ce lien qui s'est créé par le fait que je sois parti بلام أم هوريتي كمني جاندا أو شونا. m'a fait découvrir le peuple, j'ai déjà dit, mais surtout aussi j'ai constaté que Souleymania était un peu l'Eldorado, un peu tout est à faire là-bas. Les hôpitaux sont neufs, tout est à créer en fait. C'est un peu comme, comment dire, c'est l'Eldorado quoi. على بلام كتشوما سليماني بينيم أم ملتا بيسي بدروس كردنوي أشتكي جوان خارج دروس كانوا صار لنوي دروس يعني كردو تواني أو شونا مش شونا كان تعصبوا لا. J'aurais envie de dire pour faire court qu'il faut aller à Souleymania. حاسة كم بيتام بلام بوي دريجي بينيم خلق سرداني سليماني بكات. Faire du business, créer quelque chose, aider les gens. تجارت كان شدروس كان يارمتي خلق بن. زۆر باشە دوا پرسیارمان لەسەر ئەوەی کە ئایا چ پرۆژە و کار و چالاکیەکی هەیە بۆ ناساندنی کتێبەکە زیاتر بۆ شێوەیە کە خوێنەری زیاتری هەبێەوە بڕیارە لە داهاتووە چ پرۆژەیەک لەسەر ئەم کتێبە بکاکای سەرنجی خوێنەر زیاتر ڕابکێشێت و ئایا لە ئێستایا بیری لەوە کردوتەوە یاخود هیچ هەوڵێکی یاوە بۆ ئەمە. Dernière question. Et c'est quoi votre projet pour la prochaine pour les gens qui lisent un peu plus ton livre? Alors, malheureusement, c'est comme un enfant, un livre. بداخل كتابكم من على كواي. Il peut être morné ou il peut devenir brillant. لو أنا بمري لو أنا صور زينو بيتو. Donc je ne sais pas. جانا كان نازل هيك صافي. Mais avec Farhad, والله بالتأكيد لقد فرادة. nous avons le projet de traduire ce livre en sorani, en arabe et en anglais, برنامج أنا ترجمة كن بكردي سوراني وعربي وإنجليزي. dans l'idée de le refabriquer, c'est-à-dire que j'ai gardé les droits pour le Kurdistan irakien, iranien, syrien, turc, j'ai gardé les droits pour moi. Parce que قانونيا يشتمت ولا يخون بكردستان العراق كردستان العراق كردستان تركيا وكردستان سوريا. Parce que normalement c'est l'éditeur le responsable, c'est lui qui a créé l'éditeur. شوفوا أويك وكتابي طبع كردو مسؤول اللي برسيار لكتابك. Pour être édité, c'est une chance sur 10 000. بلام يكز لده هزار كسر شانس يوي هيك كتاب بيلدو ويبدو أنا تشابي كاتو. Et pour que ça marche, c'est une chance sur. أوش لبروي بدو أن بيجي خلق يشتمت ولا يخون. Mais le docteur Eval, avec qui j'ai parlé, a dit qu'il y avait des professeurs français à Souleymania et qu'il allait mettre ce livre dans les universités, justement pour montrer un regard occidental de quelqu'un qui va à Souleymania, parce que finalement, personne ne va là-bas. Les gens, ils vont à Ibiza, ils vont dans les endroits un peu comme ça. Qui va à Souleymania? دكتور هبال فيوتم ما مستعي فرنسي هي لوي أما يلينو بو كساني كالو أوروبا وين بو كردستان شو مخلق كمين بوي هم بدو أن أكتب بينو بيخرنوا. Et l'objectif, c'est de. Et l'objectif, c'est de refabriquer ce livre avec les moyens de là-bas, vu que j'ai les droits, et ensuite le diffuser en Irak, Kurdistan, Irak, Iran, Syrie, Turquie. Et une partie des bénéfices, va aller au docteur Eval, qui décidera où il va mettre l'argent, par exemple pour la culture. C'est ce qu'il veut faire. Il a dit mais il faut comprendre que ce livre, c'est vraiment, comment dire,
c'est comme un flash, boum boum. بەڵام ئەبێت تێبگەیت کە ئەم کتێبە وەکو شریقەیەک وایە وەکو هەورە تریشقەیەک وایە On rencontre des gens, on vit des expériences خەڵکە ناسی پێی شارەزایی بەیاکەی et j'essaie d'être drôle, de faire rigoler. هەوڵێم خەڵک بە نەرمی وەری بگرێت پێ بکەنێ. Par exemple, on était une dizaine à table بۆ نمونە دە نەفەر بووین لەسەر مێزێ et ils m'ont tous dit tu es marié. J'ai dit non. هەمیان پێیان وتم ژنێناوە وتم نەخێر. Et là, ils m'ont regardé genre comme ça. هەمیان بە نوعێک سەیران کردم. Mais il y a un qui a dit moi aussi je suis pas marié. دانەیەکیش پێ وتم منیش ژنم نێناوە. Et après moi j'ai dit oui aujourd'hui moi je suis pas marié mais toi peut-être demain plus marié. Et ils ont tous rigolé. وتی پێم وتن ئێمڕۆ من ژنم نێناوە بەڵام لەوانەیە ئێوە هەمووتان کەسان ژن نێنن. Voilà بۆ donc پێکەنین بوو. rigoler avec les gens. Pas parler sérieux, politique, tout ça c'est pas bon. حەز ناکەم باسی سیاسەت کەم و نەچوم بۆی باسی سیاسەت کەم لێ. Mon papa m'a dit ne parle jamais de religion, ne parle jamais de politique باوکم پێی وتم قەت باسی دین و باسی سیاسی مەکە. et comme ça tu es heureux. Parle avec le cœur بە دڵی خۆ قسە بکە. et dis ce que tu sens. باسی ئەو شار بکە کە ئیزانی. زۆر باشە زۆر سپاسی بە ڕێزیەکەین کە تا ئێستا لەگەڵمان بوو سپاس بۆ زانیاری لەسەر کتێبەکەی و دووبارە دەستخۆشی لێ ئەەکەین بۆ نووسینی ئەو کتێبە خۆشحاڵ Merci à vous d'être venu de Zurich. Merci. سڵاو دەبێ دکتۆر هەڤاڵ خۆشحاڵین ئەمڕۆ کە دەبینین بەڕێستان لێرە لە بۆنەی ئەم ناساندنی کتێبێک بە ناوی ئۆپراسیۆنی عێراق کە لەلایەن ڕۆژنامەنووسێکی سویسریەوە لەسەر کوردستان نووسراوە. ئەگەر پێمان بڵێ بەڕێزت ڕاو سەرنجە چییە ئێوە وەکو پارێزگاری سلێمانی بەڕێستان ڕاو سەرنجتان لەسەر کتێبەکە و هەڵسەنگاندنتان بۆ ئەم کتێبە لەسەر کوردستان. ئێمە ئەم ڕۆژان ئەم کتێبە ئەم ڕۆژانە نووسا بەڕێزە بەناوبانگەی سویسرا و ئەوروپامان زۆر بەناوە گرنگە چونکە خۆی هاتووە عێراقی فیدراڵ و هەرێمی کوردستان و پارێزگاکەی ئێمەش شارەکان گەڕاوە و دوجار تێڕوانین و تێبینیەکانی خۆی سەرنجەکانی خۆی لەم کتێبەیە بۆ کردوێتەوە کە ئەبێ بە ناسانیەکی گرنگی شار وڵاتەکەی ئێمە بۆ ئەوروپا و بەتایبەتی بۆ وڵاتێکی گرنگی وەکو سویسرا کە ناوی ئۆپراسیۆنی عێراقا و بەشێکی زۆری بۆ پارێزگای سلێمانی تەرخان کردووە بۆ کولتوری بەسەری ئێمە تەرخان کردووە. ئەمە بێ بە بنیادنانی کرد و پەیوەندیێکی بەهێست لەگەڵ دەرەوەی خۆمانە بۆیە من بە ئەرکی خۆمم زانێت کە ئەمڕۆ دیاری کرابوو لەسەر ئەرکی برای بەڕێزم سەرمایه‌گوزار و سەرمایه‌دارێکی کوردی سویسرا کە کات فەرهاد فەرەجە ئەرکیەوەی گەستوێ ئەستۆکە مراسمێکی ناساندن بۆ کتێبە بکا بە ئامادەبوونی ڕۆژنامەوان و نووسەرە بەڕێزەکەی ئۆلیڤەر راسین و هاوڕێکانی و میدیاکانی لۆزان و سویسرا و میدیاکانی خۆمان لێرە لە ڕەوەندی کوردی و کەسایەتیەکان لە ڕەوەندی کوردی لە وڵاتی سویسرا و لۆزان بۆی ئەم کتێبە بەڕاستی بڵاو بکرێتەوە. ئەمە زۆر گرنگ بوو بۆ ئێمە چونکە ئەمە ئەوروپیەک تێڕوانینەکانی خۆی لەسەر شارەکەی ئێماڵێ کە زۆر بە جوانی زۆر بە زانستی زۆر بە پێوەیەکی هونەریانە ڕاستیەکان وەکو خۆی ئەجێڕێتەوە. لە هەمان کاتا بۆ یەکەم جار لەو شوێنەی لەو تەلارەی کە پەیماننامەی ئاشتی لە ساڵی 1923 بۆ دابشکردنی ئێمە تیا ئیمزاکرا ئەم کتێبە بەڕەسمی لەوێ تۆمار کرا و ئەمڕۆ ئۆلیڤەر راسین لەوێ داینا کتێبەکەی کە ئەمە بۆ کورد زۆر گرنگە کە دوای زیاتر لە 100 ساڵ کورد بەم هێزەوە ئەچێتەوە ئەو شوێنە نەک ژیانێک بێ کورد نەخێت جیانێک بەبێ کورد نابێ و ئەمەیەکێکە لە سەلمانەکان. دووهەم ئەم ئێوارەیە نووسەری بەڕێز بڕیاریە کە هەموو قازانجی ئەم کتێبە و بەشێکی گرنگی قازانجی ئەم کتێبە باتەوە بە ئیداری پارێزگای سلێمانی خەبەتی خەوجەی سلێمانی بۆی لە بواری کلتوریە خەرج بکرێتەوە کە ئەوەش دەستپێشکەرێکی گرنگی تری ئەوە. سەردانیکردنی بەڕێستان بۆ شاری لۆزانی سویسرا بە دیاریکراوی لە بەشداری بوونتان لەسەر ئەم کتێبە بەڕێستان پارێزگاری سلێمانی لە ناسان لە بەشداریکردنیتان بۆ ئەم کتێبە لە ناسان. شەکەمە دووشتی سەرێکیان ئەمە بوو چونکە ئەمەمان بەلاوە گرنگ بوو بۆ بەلامانەوە گرنگ بوو چونکە ئەم ئۆلیڤەر راسینە بەڕێزە هەر کە گەڕایەوە لە ڕۆژنامەکانی سویسرا بابەتێکی دوێنێبێژێک لاپەڕەی نووسی بە تایتڵی سلێمانی ئومێدبەخشترین شاری عێراق
باشە ئەمە زۆر زۆر گرنگ و دوجار کە بڕیاریە زۆربەی ڕۆژنامەکانی ئەمڕۆی لۆزان لەسەر ئەم بابەتیان نووسیوە بەلامانەوە گرنگ بوو وەکو وەفایەک بۆ ئەو بین لەگەڵیا ئامادە بین و بەشدار بین کە خۆشی بینی چەندی پێخۆش بوو و چەند ڕۆژنامەنووسی بەناوبانگی میوانداری کردبوو و چەند کەسایەتی میوانداری کردبوو بۆ ئەم بەڕاستی و هەمیان بۆ بینینی ژمارەیەک لە خۆشەویستانی ڕەوەندی کوردیە لە شارەکانی تری سویسرا و لە لۆزانیش لە بێرن لێرە لە ژنێف بۆی بتوانین پرد و پەیوەندێکی بەهێز و فتەو دانەبڕاو لەگەڵ ڕەوەندی کوردیا دروستکەین کە بەڕاستی ئەو هەموو توانامەندە ئەو هەموو گەنجە ئەو هەموو خەڵکە بە توانایی کە لە دەرەوەی کوردستان هەن و لە وڵاتی سویسرا هەن پێویستی بەوە هەیە کە یەک بخرێن بۆ بکرێنەوە و ڕایەڵە دروستکرێت پەیوەندی دروستکرێ لەگەڵیانە بۆی سوود لە ئەزممویان سوود لە بیرکردنەوەیان سوود لە پێڕوانینیان سوود لە توانای دارایی و مرۆیی و ماڵیان وەرگرت باشە زۆر سپاس بەڕێز دکتۆر هەواڵ ئەبوبەکر کاریگەر زۆر سپاس کە تۆش خۆشت یەکێکی لەو بەڕێز و دەسەر سڵاو لێ بێکا فەرهاد بەڕێزت ئەمڕۆ ژمارەیەک کوردی دانیشتووی وڵاتی سویسرا پێرەخۆ کردەوە بە مەبەستی ناساندنی کتێبێک بەناوی ئۆپراسیۆنی عێراق لەسەر کوردستان کە لەلایەن ڕۆژنامەنووسێکی سویسریەوە ئەم کتێبە نووسرا ڕاستەرنجی بەڕێزتان لەسەر کتێبەکە کە بەڕێزیشان وەک هاوڕێکی ئێوە لە گەشتەکە لەسەردانیکردنی کوردستان سەرەتا بەخێر بێن سەر و سەرچاو سپاس بوارتنتان سپاس بۆ جۆگری ڕادیۆی کورد سویسرا سەرکەوتوو بن ئیشی باشەکەن بۆ کوردی سویسرایەوەش ئەوەی ڕاستی بێت من ئۆلیڤیە ڕاستین ڕەفیقمان لەگەڵمە هەبوو کوردستان وەکو هاوڕێیەک بەڵام کە گەڕایەوانە بەدەستێکی پڕۆ گەڕایەوە زۆر سپاس یەکەم توانی کتێبێک لەسەر کوردستان بنووسێت کە ئەم کتێبە باس لە کوردستان ناکات بە گشتی و باسی ئەو ئەزمووناکە کە خۆی بنوێتی لە کوردستان لەسەر خەڵکی سلێمانی زۆر سپاس بۆ حەزر بوو سڵاوت لێ بێ بەڕێزت ئەمڕۆ لەم بۆنەی ناساندنی کتێبەدا کە کتێبێک بە زمانی فەڕەنسی لەسەر کوردستان بەناوی ئۆپراسیۆنی عێراق کە ئەم کتێبە نووسراوە ڕاوسەرنجی بەڕێستان ئێوە کوردێکی دانیشتووی وڵاتی سویسرا سەرنجان لەسەر ئەم کتێبە چیە بەڕێستان؟ بە بڕوای من ئەم کتێبە لە دوو ڕوانگەوە جێگای ڕێزە یەکیان کە بەڕاستی بنگەیەکەیەتی ئەویش کە کوردێکی دیاسپۆرای ئێرە توانوێتی کار بکە کە سرنجی ڕۆژنامەوانی سویسی بۆ لای پرسی کورد بۆ لای کێشەی کورد ڕابکێشێ و ئەوەندە خۆشەویستی لەوەدا دروست بکە کە بتوانێت چەندین سەفەر بۆ وڵاتی عێراق و بەتایبەت کوردستان بکە لەگەڵ ئازار و لەگەڵ خۆشەویستیەکانی کورد خۆی تێکەڵاو بکە و لە ئاکەمدا بێنێتە سەر ئاستێک کە بێنێ بیکاتە کتێبێک لەو کتێبەدا دەتوانێت لایەنێکی ئازار لایەنی کەماسیەکانی میلەتی ئێمە لە عینی کاتیشدا جوانیەکانی میلەتی ئێمەش کە دەتوانێت یەکێک لەوان لەسەر تۆپەکەیەتی میلەتێکی ئاشتیخوازی بە دنیای دەرەوە دەناسێنێ لەو ڕوانگەیەوە بۆ من شتێکی پۆزیتیڤ و جێگای دەستخۆشیە زۆر سپاس بۆ ڕاستەرنجتان لەسەر کتێبە گەلێک Bien, tu peux mettre. Asseyez-vous. What is your name? بژوێن Here. Like this. Donc, madame, c'est la radio kurde de toute la Suisse. رادیۆ Kurde. کوردی سویس Ok. Alors, Ja. رادیۆ کوردی ok. کوردی Suisse. And تیم رادیۆ کوردی سویس all the team. Voilà. To you and all the team, like this. Yes. I put the date. Lausanne. Toute mon amitié
Thank you to come from Zurich. Thank you very much. You're welcome.